حاکمیەتی خوای پەروەردگار کە سیفەتی سێهەمە لەم باسی بریکاریە دوای ناسین دوای پەرستن، ناسینی خوای گەورە پەرستنی خوای گەورە حاکمیەتی خوای گەورە کە شاهیدیدان و بڕیاردان و ئەنجامدانی سەروەرێتی خوای پەروەردگارە. دەسەڵاتی باڵای وڵاتەکە پێویستە بۆ شەریعەتەکەی خوای گەورە بێ و سەروەرێتیش لە بوارەکانی یاساداڕشتنایە و حوکمڕانیایە و داوەری بردنە بۆ لای. یەعنی کەوابوو ئەو کەسەی کە ئەڵێ لا الە الا اللە خوای ناسیوە، خوای پەرستووە، جۆرەکانی پەرستنەکانی هەمووی بۆ ئەدا کردووە، لە دڵیا بێ، لە زمانیا بێ، یا بە ڕەفتار بە ڕەفتارەکانی تری بن، بە پارە و سەروەت و سامانی بن، بە ڕۆیشتنی بن وەکو بۆ حەج، بە تەواف بێ وەکو کەعبە، تەوافی کەعبە، بە هەر شتێک، بە هەر شێوازێک و چۆنیەتیەک کە هەیە ئەم عیبادەتانەی بۆ خوای پەروەردگار ئەنجام داون، لە دڵیشیا وا هەیە کە تەنها بۆ خوای پەروەردگاری ئەنجام ئەدەن. مەجالی سێهەم بریتیە لە حاکمێتیەکەی خوای پەروەردگار، حاکمێتیەکەش بریتیە لە سێ شت، یەکەم، باوەڕ بێنی بەوەی کە خوای پەروەردگار مافی یاسا و ڕێسا داڕشتنی هەیە، کەسی تر، کەس یەعنی، و هیچ یەکێکی تر، نەک بڵێم کەسێکی تر، هیچ یەکێکی تر مافی ئەمەی نیە. خوای گەورە لە سورەی شوعراء ئایەتی 21 ئەفەرموێ، ئەم لهم شرکاء شرعوا لهم من الدین ما لم یأذن به اللە، چما ئەوانە شەریکیان هەیە بۆ خوای بڕیار بۆ خوای گەورەیان بڕیار داون کە یاسا و ڕێسایان بۆ دابڕێژن بێ ئەوەی خوای گەورە مۆڵەتی پێدابن؟ کەوابوو ناشێ بە بێ مۆڵەت پێدانی خوای پەروەردگار یاسا دابڕێژرێ. ئەوە بواری یەکەمیەتی. بواری دووهەم بریتیە لە داوەری کردن حاکمیەتێکە، ومن لم یحکم بما انزل اللە فاولئک هم الکافرون، ئەو کەسە کافرە بێت تەبعەن ئەگەر بە مەنهەجی خوای پەروەردگار حوکم نەکا. سێهەم داوەری بردنە لای، وەکو ئایەتی 64 ی نیسا، الم تر الی الذین یزعمون انهم آمنوا بما انزل الیک وما انزل من قبلک یریدون ان یتحاکموا الی الطاغوت وقد امروا ان یکفروا به. ئەیانەوێت داوەری خۆیان ببەنە لای طاغوت، لای شەیتان، لای بت، لای زێوانەکانی دەوری بتەکان، بیبەنەوە بۆ لای ئەو کەسەی کە خۆی بە خوا دانا، یا ئەوەی قبوڵیەتی خوایەتی عەبدێک یا مەخلوقێکی تر بێنێتە شوێنی خوایەتی خوای پەروەردگار، یا ئەو کەسانەی کە بە غەیری شەریعەتی خوای پەروەردگار داوەری ئەکەن و کێشەکان یەکلایی ئەکەن وەکو ئەم هەموو قازیانەی ئەم داوەرانەی کە لە کوردستانیشا هەن. ئەمە طاغوتە، فمن یکفر بالطاغوت ویؤمن باللە فقد استمسک بالعروە الوثقی لا انفصام لها، ئەو کەسەی کە کوفرانەی بە طاغوت کردووە شوێنی ناکەوێ، ناسیوێتی و ناساندوێتی وە شوێنیشی ناکەوێ و تابعی ئەو نییە، پاشان دەستی گرتووە بە دینەکەی خوای پەروەردگارەوە، ئەوە بەڕاستی فقد استمسک بالعروە الوثقی لا انفصام لها، لا نافیە للجنس چونکە انفصامە ناوە نەکیرەی مبنی علی الفتح یەعنی بە هیچ جۆرێک دەستی لەو خواناسی و خواپەرستێ بەرنابێت مادام وەها پێوەی پابەند بووە دوای ئەوەی تەکفیری تاغوتی کردووە دوای ئەوەی تاغوتی ناسیوە و شوێنیشی نەکەوتووە و حەزەریشی داوە بە خەڵکی کە شوێن تاغوت نەکەون ان اعبدوا اللە واجتنبوا الطاغوت هەموو پێغەمبەرێکی بۆ ئەمە ناردووە کە ان اعبدوا اللە واجتنبوا الطاغوت خوا بپەرستن و لە تاغوت دوور بکەونەوە. ئەمە هەروەها ئەم لایەنانە یەگرێتەوە لایەنی یعنی باسەکانی بریکارێتی خوای پەروەردگار بریتیە لە ناسینی خوای گەورە بەو سیفەتانەی کە خۆی خۆی پێناساندووە نەک بەوەی ئەقڵی ئێمە چۆن یەکەم جار ئیستیعابیەکە و تەسەوریەکە لە ڕێگای نەقڵەوە پێویستە کە گەیشتوە بە ئێمە خوای گەورە غەفور و ڕەحیمە چۆن چۆنیەتیەکە نازانین بەڵام باوەڕمان بەم سیفەتانەی خوای پەروەردگار و هەروە پەرستنی خوای پەروەردگار کە ئەو تەنها ئەو شایەنی ئەم پەرستنانەیە کە بۆی ئەنجام بدرێت لەم بوارانەی دڵ و دەر دڵ و زمان و کردە و خوای پەروەردگارێک کە کردگار و ڕۆزیدەر و ژیێنەر و مرێنەرە کە هەموو عیبادەتەکانی بۆ ئەنجامەدرێ هەموو خەلایق عیبادەتی بە بۆ ئەنجامەدا ئەو شایەنی ئەوەیە کە ئەو دەستوورەی دایناوە مرۆڤایەتی بیگرێتە بەر. ئەبێ بیکا بە مایەی یاسا و ڕێسای ئیدارەی دەوڵەت و ئاڕاستەکردنی کۆمەڵگەکە، هەڵگرتنی پەیامی خوایی و گەیاندنی بە خەڵکێکی تر. ئەمە تەوحیدەکەیە. تەوحیدەکە بریتییە لە ناسینی خوای گەورە، لە پەرستنی خوای گەورە، هەروەها لە حاکمێتی خوای گەورە کە خوای گەورە قبوڵ ناکا شەریکی بۆ پەیا بکرێ. ولا یشرک فی حکمه احدا. حوکم لێرە بە مەعنای دەسەڵاتی سیاسی گەورە، یاساداڕشتن، حوکم کردن، داوەری بردنە لا. هەندێ زانا و بیرمەند لەم سەردەمە بەم جۆرەی تەوحیدیان وتۆ تەوحید الحاکمیە و هەندێکی تریشیان وەکو سەرانی سەلەفیەکان و مەدخەلیەکان تەبعەن دژیان وەستاونەتەوە بە بیدعەچی ناویان بردوون و تویانە ناشێ و. ناکرێ بە غەیری ڕبوبیە و ئولوهیە و ئەسما و صیفات ناو ببرێن. ئەوەش تەبعەن قسەیەکی لە جێی خۆیان نییە بەڕاستی بێ دەلیلە، چونکە ئەسڵی تەقسیم بەندیەکەی ئیمامی تەبەری و ئیمامی ابن تەیمیەش هەر بێ دەلیلە. تەوحیدی ڕبوبیە و تەوحیدی ئولوهیە و تەوحیدی ئەسما و صیفات. ئەگەر تەوحیدی حاکمیەتمان خستە سەر چ ئیشکالێکی تیایە؟ خاسەن لەم سەردەمەیا کە حاکمیەت وای لێ هاتوو خەڵک دەڵێ دین و دەوڵەت لێک جودان، دین و سیاسەت لێک جودان و لە دوای هاتنی ئیستعمار و ڕمانی دەوڵەتی عوسمانی و پەرتەوازە بوونی ئوممەتەکەمان و لادانی شەریعەتی خوای گەورە وەکو دەستوری ئوممەتەکە تەواو خەڵک بیری چۆتەوە. ئەگەر سەر لە نوێ بۆیان بڵێی تەوحیدی حاکمیەتی بۆی بیریان بخەیتەوە گرنگی بەم مەسەلەیە بدەی هیچ ئیشکالێک لە نێوانی سەلەفی و خەلەفیە لەم بابەتەیا نیە.